ژمارەیەک کە سوکاری ئەنفالکراوانی گەرمیان گرمونەوەیەکی ناڕەزاییان ئەنجام دا و داوایان کرد هەرچی زووترە ئەو کەسانی کە دەستیان لە ئەنفالکردنی نەتەوەی کوردا هەبووە ڕوبەڕووی قانون و دادگا بکرێنەوە. لای خۆشیەوە سەرپەرشتیاری ئیداریی گەرمیانیش پشتیوانی لە داواکاری کە سوکاری ئەنفالکراوان کرد و بەڵێنیدا داواکەیان بە شێوەیەکی ڕەسمی ئاراستەی حکومەتی هەرێم بکات. وەک هەڵوێستێک بۆ دەستگیرکردنی ئەو 258 جاش و مستەشاری کە تۆمەتبارن لە تاوانی کێسی ئەنفالکراواندا کە سوکاری ئەنفالکراوانی ناوچەی گەرمیان لە بەردەم ئیداریی گەرمیاندا گرتبوونەوەیەکیان ئەنجامدا و لە ڕێگەی چەند یادشتێکەوە داواکاربوون سەرجەم ئەو تۆمەتبارانە ڕاپێچی دادگا بکرێن. همه کسی کاری انفال کرده و که نمره لبردمی داری گرمیان کوبونن و گردونوی انجام دن با اوی که تومد برانی انفال که دستیان لکشی انفال آیا وقتی چی دادگاه بکن بپی او آماری که دادگاه اتحادی عراق دعوی اینی کرد و تومد برن لکشی انفال اما کسی کاری انفال دیان کرد سطان کرد گردونو من انجام داد و با اوی تومد بران وقتی چی دادگاه بکن دارم رو کو کسی کاری انفال کرده و که نو شیدان از این نتای اداری گشتی بردەمی داری گشتی کلار بۆ خۆپیشاندان یا ناڕەزاییەک لەو برایی که لە ساڵی 2012 دەرچووە بۆ دادگای کردن و ڕادەستکردنی جاشەکان و مستەشارەکان بۆ بردەمی دادگا بەڵام تاوەکو ئێستاگە و برارە جێبەجێ نەکراوە داوای لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەینی تر بەسە وەعدی بێ بنەما بەسە ئیتر ئەوەی کە با کەسوکاری ئەنفالکراوەکان ئەڵێن و دوای جێبەجێی ناکەن لێرەوە داوا دەکەین ئەو بڕیاری کە لە ساڵی 2012 دەرکراوە بۆ ڕادەستکردنی جاشەکان مستەشارەکان بۆ بەردەمی دادگا جێبەجێ بکرێن. ئیتر بەسە مستەشارەکان جاشەکان لە سێبەری حزبەکاندا گەماڵ کەیف بکەن لە بەروبوومی حزبەکان بلەوەڕێن. قبوڵی ناکەین لە هیچ لایەن و سیاسیەک لە هیچ وڵاتێک داڵتەی جاشەکان نەدەن چونکون بچنە هەر کوێ مەریان دۆزین. لە بەرامبەر ئەو ناڕەزایەتی و داواکاریانەی کە سوکاری ئەنفالکراوانیشدا سەڵاح کوێخا سەرپەرشتیاری ئیداریی گەرمیان بەڵێنی پێدان ئەوان وەکو ئیداریی گەرمیان بە شێوەیەکی فەرمی داواکاری ئاراستەی حکومەتی هەرێم بکەن بۆ ڕاپێچکردنی سەرجەم ئەو کەسانەی کە تۆمەتبارن بەو کەیسە. جارێکی تر من لێرا لە حضووری ئێوەی سەربەرزی کەسوکاری شەهیدەکانمان و ئەنفالکراوانمان و ئەوانەی کە کۆمەڵ کورتکران تەنها تاوانشیان کوردبوون بوو و لەبەردەم ڕێکخراوەکان و کەناڵەکانە وەک ئیدارەی گەرمیان پشتیوانی و پیشگیری تەواومان بۆ داواکاریە دەرئەبڕین و هەر ئیستا دوای ئەوەی ئەم گرتبوونەوە تەواو بوو ئێمە ئەو پەیامە و ئەو داواکاریە ئەگەینە مەرجەعی خۆمان لە حکومەتی هەرێمی کوردستان. ئەندامێکی پەرلەمانی کوردستانیش ڕای دەگەنێ ناڕەزایی دەربڕینی کەسوکاری ئەنفالکراوان داوایەکی ڕەوایە بارکی حکومەتشی دەزانێت بە دادۆچوونی تەواو بۆ ئەم کەیسە بکات. ئاماژە بەوەش دەکات ئەوان وەکو فراکسیۆنی یەکێتی لە ڕێگەی چەندینی یادداشتی فەرمیەوە هەوڵیان داوە تاکوکاری تەواو لەسەر ئەم کەیسە بکرێت سەرجەم ئەو کەسانی کە تاوانبارن ڕاپێچی دادگا بکرێن. لە ڕێگەی فراکسیۆنی یەکێتی و ئێمە هەوڵماندا ئەم مەسەلەیە ئاراستەی لایەنە پەیوەنددارەکان بکەین بە عملی ئیشی لەسەر بکەن و بە یادداشتی ڕەسمی و بە نووسرا و بە داواکاری ئەمە ئەبێ یەکلا ببێتەوە. ئەمە بەشێکە بێت لە بەدیهاتنی داخوازی کەسوکاری قوربانیان کە ئێمە ساڵانە لە یادی ئەنفال و بۆنەکانی کیمیاباران و هەموو ئەوانە وەکو مەطلەبێکی سەرەکی ئەم خەڵکە گوێمان لێیە بێ جێی ئاماژەی هەموو ساڵێک لە چواردەی چوار یادی ئەنفالکراوان کەسوکاری ئەنفالکراوان نیگەرانی تەواو دەردەبرن لە بەرامبەر دەستگیرنەکردنی ئەو کەسانەی کە دەستیان هەبووە لە ئەنفالکردنی ڕۆڵەکانی ئەواندا لە ناوچەی گەرمیانەوە. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. یەکێتی نیشتیمانی کوردستان بەهۆی دیارنەمانی هەزاران دەنگی یەکێتی لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە سنووری پارێزگای نەینەوە لە